ئەوەی شتێکی شارەوەی بێبێت لە ناو دەستی بنووسێ. ئەگەر تۆ شتی شارەوەت بوو و حەزت نەکرد کە کۆمەلگا بایکۆتی کردی چ لە ڕووی سیاسی و چ لە ڕووی کۆمەڵایەتی و مەجبوری شوێنێک پێیا بکەی کە پەنای بۆ بێ، زۆر جار تۆ ئینسانێک سەرکوتەکرێ مەجبوری شوێنێکی شارەوە کە تەنیا خۆی و خۆیەتی کە چاویلیەتی مەجبورە لێ شتەکانی خۆی عرزکات و شتەکانی خۆی بنووسێ. وە نووسینانەیە کە لە ناخی ئینسانەوە سەرچاوە ئەگرێ، نووسینێکە کە کەس چاویلێت نییە، نووسینێکە کە کەس ناڵێ پێت بۆ وانووسی، نووسینێکە کە کەس بایکۆتت ناکات لەسەری. ئەمانە بۆیە نووسین لەسەر ئاودەست گرنگە. جیاوازی نووسینەکان کە لە ڕۆژهەڵاتە هەیە لەگەڵ جیاوازی لەگەڵ ئەو نووسینانەی کە لە ئەوروپا هەیە زۆر زۆر جیاوازە. ئەبینی مەسەنەن لێرە زیاتر دروشم دروشمەکان سیاسین یان مەسەن دروشمەکان غەریزەی جنسی بە لە پشتوەیە. مەسەن بۆ نمونە لێرە خەڵ بە دوای قەحبە و گەواد و نازانم ئەو شتانە ئاگەڕێ کە ژمارە تەلەفۆنیانە نووسێ. بەڵام مەسەن نووسین لەسەر ئاودەستەکانی ئەوروپا شێوازێکی فەنیتری هەیە، ینی کۆمێدیاترە. مەسەنەن بۆ نمونە خەڵک لە دوایە بۆ شایە دەرونیەوە سەمە وڵاتی وەکو نەرویج کە لە سا هەفتای نەخۆشی نەفسیان هەیە، ئەمانە دێن نەخۆشی نەفسیەکانی خۆیان ئیبرازەکەن لە ئاودەستەکانە. مەسەن بۆ نمونە وڵاتی وەکو هۆڵەن دایەت بە وێنەی خۆشەویستەکانی لە ئاودەستەکانە دارێ. ئەخر هەرچەندە دوایین بڵێن نووسینی سەر ئاودەست دیاردەیەکی شارستانیە، لەم ماوە پەنجا وێنەی جوانی هینیان هەڵبژاردە بوو. ئەو وێنە و نووسینانەکە لەسەر دیواری توالەتەکانن لە جیهانە دایان نابوو. مەسەن لە هەندێک سایتە نووسیوانەمانە پەنجا وێنەی جوان و پەنجا نووسینی جوانن کە لە سایتەکان هەبڵاو کراوەتەوە. سیرکە منەمیشە وتومە کە کاتێک کە تۆ نووسینێکگە نووسە بینین کابرای نووسە بە هەموو ئەو خوێندنەوەی کە چەند ساڵ کردوێتی یەش توێژینەوە یەگە نووسێ، لێکۆڵینەوەی نووسێ، شتێکی فکریە نووسێ، ئەبینی بەقەت ئەو شوێنە بەقەت نووسینی سەر ئاودەستی خەڵک نایبینێ. ئەمە هەم لایەنێکی خەمۆشیە بۆ نووسەرەکان، هەم لایەنێکی پۆزیتیڤە کە شتە شاراوەکانی ناو کۆمەڵگایە وا دێکا کە تۆش ببی بە بەردەنگ. بڵێ بە بەردەنگیەکەی لەناو کۆمەلگا من پێم وایە ئەو ئینسانانە کە سەرکوت کراون زۆر زۆر جارەسیتە قاوەخانەیە کە سێبینی لە قاوەخانەیەکە خوێندەواری نییە، بەڵام ئەو قسانەکەەوەی کە فەلسەفەیە. من زۆر جار مەسەنەن کابرای هەیە عەبەشێتی پێێنن هەندێک قسەی کردبوو لە ڤیدیۆیەکا بڵاو بووە، من لە فەلسەفەی نیچا خوێندوومەتەوە. ئا بینی ئەو جیاوازیانە بڕوا بکە ئەوانەی کە لە ئاودەستە نووسی هەر ئەو دەنگە سەرکوت کراوانەی ناو کۆمەلگان. بۆ نمونە ئەتوانێ ئەمانە بێ بە پرۆژە کە لە داهاتووە خەڵک بێت لە ئاودەستەکانە مەسەنە شتی خۆی دابنشتی خۆی عرزکا، بەڵام شتەکان فکری نین، شتی قوڵ و فکری نییە، تەنیا شتێکە شتێکی دەروونین. زۆربەی هەرە زۆری نووسینەکانی ناو ئاودەستەکان دەروونین، فەلسەفی نییە، مەسەنەن شتێکی هونەری نییە یا هەڵچوونێکە. ئەم هەڵچوونانیشە پەیوەندی بە دەرونی هەموو ئینسانانەوە هەیە کە وایە ئەتوانین بڵێین ئاودەست باشترین شوێنە بۆ خۆ بەتاڵکردنەوەی مێشک و جەستە. کەوایە بۆ نمونە من جارێک کەسە دروشمێکی نووسی بوو لەسەر ئاودەستە دژی قسەی بە حکومەت وت بوو، منی لە ژێری کۆمنتێکم نووسی بووم ئەوەی لە ئاودەست باسی حکومەت بکە هەرە بێ لە ئاودەست ئازادی وەربگرێ. ئەمانە ئانی ڕەنگە و کابرا بێ بیخوێنێتەوە ئەم قسانە تاثیری کە توزانم ڕۆحێکی شۆڕشگەریشی تیایە کۆمەلگا. ئێمە ئەتوانین بە پی سایکۆلۆجی کۆمەلگاکە، بە پی سیستەمی حکومڕانی کۆمەلگاکە بڵێن نووسینەکانی ئاودەستەکان دابەشکاری کەین بیکەین بە هێڵێکە، ئەم هێڵە ئاواڕوە، ئەو هێڵە ئاواڕوە، ئەو هێڵە ئاواڕوە، ئەو هێڵە ئاواڕوە. مەسەن بۆ نمونم لە ئاودەستەکانی کۆمەلگای ئێرانی
مثلا چون حکومەتێکی ئیسلامیە مثلا زیاتر پەرچەکردارە، باسی ئازادی تیاکرێ، باسی چیا تیاکرێ، باسی ئەو تیاکرێ، باسی دیموکراسی تیاکرێ، لە کۆمەلگایەکی شەرق، لە کۆمەلگایەکی غەربی هینەکان کاردانەوەکان زیاتر مثلا بۆ نمونە ئەبینی ئەگەر دروشمەکان سیاسی بن، ئەوانەیە کە دژی مثلا حزبی سۆسیالیستن، حزبی نازانم چی، مثلا لە نەرویج حزبی دژایەتی یاربەی دەپارتیە کرێ، مثلا ئەمانە هەیە. بەڵام زیاتر پەیوەندی بە سایکۆلۆژی و کۆمەلگاوە هەیە کە خەڵکەکانی تیایەتی و بە زۆربەی زۆری نووسینەکانی سرا ئاودەسەکان گزارش لە ناخی ئینسانەکە بە تایبەت لە ئەوروپا، چون لێ کەس نییە ئاوەڕۆ لێ بداتەوە.